بۆ بەرەنگاربوونەوەی تووندوتیژی دژ بە منداڵان، هەڵمەتێکی دوو هەفتەیی بە ناونیشانی، پێکەوە بۆ بەرەنگاربوونەوەی تووندوتیژی دژ بە منداڵان ڕاگەندرا. هەڵمەتەکە جگە لە شارەکانی کوردستان، مووسڵیش دەگرێتەوە و ڕێکخراوی گریندی سێر سەرپەرشتی دەکات و هەریەکە لە وەزارەتەکانی پەروەردە و کاروباری کۆمەڵایەتی و ڕۆشەنبیریش پاڵپشت دەبن. پڕۆژەیەکە بۆ ماوەیەکی دوور و درێژ کە چەندین چالاکی لە خۆی گرێ هەروەها هەڵمەتێکە بۆ کە بۆ دوو هەفتە ئێمە بە ناساندنی با بڵین کردومانە. ئێمە کۆمەڵێک لە لە با بڵین چالاکیەکانمان پاڵپشتی دەرونی و کۆمەڵایەتیە کە لە ڕێگەی چەندین چالاکیەوە ئەکرێ بۆ مناڵ ئەمە بۆ باشترکردنی با بڵین بارودۆخی نەفسی ئەو مناڵەیە. لە هەمان کاتا ئێمە چەندین حەلەقاتی نیقاش و هەروەها چەندین جلسەی تەوعیە و هەروەها چەندین حەملەی تەوعیە ئەکەین بۆ دایکان و باوکان لەو شوێنانی کە ئێمە ئیشی ئیش بۆ مناڵەکان ئەکەین تیایا کە. پشتی شێری هەڵمەتی پێکەوە بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە منداڵان بەر وەزارەتی پەروەردە دەکەوێت لە ڕێگای بڵاوکراوە و کۆڕ و سیمنار لە ناوەندەکانی خوێندن منداڵان هۆشیار دەکرێنەوە لەبارەی ئەرک و مافەکانیان لە بوارە جیاجیاکاندا. ئێمە وەکو وەزارەتی پەروەردە خۆمان کارمان لەسەر School Code of Conduct کردووە کە پەیڕەوێکە کە ئەمساڵ دەرەچێ لەگەڵ ڕێکخراوی UN ئێمە کارمان زۆر لەسەر ئەو بابەتانە هەیە کە توندوتیژی کەم بکرێتەوە بەرامبەر منداڵان. ئەو School Code of Conduct ە کەوا پەیڕەوێکی گشتییە بۆ بۆ قوتابیانە لە سوودی قوتابیانە هەڵبەتە. لە ناو قوتابخانەکانا هەر لە بەڕێوەبەرەوە هەتا توێژەرانی کۆمەڵایەتی هەتا مامۆستایەکان ئیمزای دەکەن و واجباتی خۆیان ئەبینن لەگەڵ مافەکانیان بەرامبەر ئەوەی کە چۆن بتوانین لە ناو ئەو پەیڕەوە مافی منداڵەکانمان پارێزراو بێت. لە. لە ماوەی ڕابردوودا حکومەتی هەرێم چەندین ڕێگای بۆ ڕووبەڕووبوونەوەی توندوتیژی دژ بە منداڵان گرتۆتەبەر، لە نموونەی دامەزراندنی هێلی گەرمی 116 کە منداڵان دەتوانن لە ڕێگای ئەم هێڵەوە سکاڵاکانیان بگەیننە لایەنە پەیوەندارەکان، بەپێی ئامارێک لە شەش مانگی سەرەتای ئەمساڵەوە 300 منداڵ کە توندوتیژیان بەرامبەر کراوە پەیوەندیان بەو هێلە کردووە، بەڵام بە بۆچوونی توێژەران بۆ کەمبوونەوەی ڕێژەی توندوتیژیەکان پێویستی بە زیاتر بەرزکردنەوەی لایەنی هۆشیاری تاکە، بۆ ئەمەش دەبێ حکومەت پڕۆژەی تایبەتی هەبێت. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.